دەستوری و قانونیە بە پێویستی دەزانن چیتر لێپرسراوانی بەغدا خۆیان لە جێبەجێکردنی و مادە دەستوری نەدزنەوە و سەرکردایەتی کوردی ڕزگاریتر پێداگری لە یەکلاکردنی و پرسە بکەن با پێی ڕێککەوتنی لایەنەکان و بەرنامە پێکهێنانی حکومەتی عەبادی دەی ئەیلولی ساڵی 2015 دواوادەیە بە جێبەجێکردنی بڕگەکانی ئەو مادەیە. 140 ئەو مادە دەستوریەی زۆرترین پێشێلکاری بەرامبەر کرا و حکومەتی عێراق بەردەوام ڕێگر بووە لە جێبەجێکردنی بە پێی دواین ڕێککەوتنی هەرێم و بەغداش دەی ئەیلولی ساڵی 2015 دواوادەیە بۆ جێبەجێکردنی بڕگەکانی ئەو مادەیە لەلایەن کابینەکەی حەیدەر عەبادییەوە. ئەندامێکی ئەنجومەنی نوێنەرانی عێراقش دەڵێت مادەی 140 پرسێکی دەستوری و یاساییە و دەبێت لەو ڕێگەیەوە جێبەجێ بکرێت و چیتر لێپرسراوانی بەغدا خۆیان لێ نەدزنەوە. لە دوای ڕووداوەکانی دەی شەش جارێکی دیکە بە خوێنی هێزی پێشمەرگەی کوردستان توانرا ڕەسمی حدودی ناوچە دابڕاوەکانی کوردستان دابنرێتەوە و ئەو ناوچانە لەلایەن هێزی پێشمەرگەی کوردستان و پارێزرێت. ئێمە لە ڕووی سەربازی و کێشەمان نییە، بەڵام لە ڕووی یاسایی و دەستوریەکەوە پێویستە هەم لەسەر ئێمەی پەرلەمانتارانی کورد لە بەغدا قیادەی کوردستانی هەنگاوی جددی بنێین و فشاری تەواو لەسەر حکومەت و پەرلەمانی بەغدا بکەین بۆ جێبەجێکردنی ئەو مادەیە لە ڕووی یاسایی و دەستوریەوە. بۆیە لە بەرنامە و کارنامەی بەڕێز حکومەتەکەی حەیدەر عەبادی ئاماژی پێکراوە تاکو دەینۆ دوامۆڵەت بۆ جێبەجێکردنی ئەم مادەیە. ئێستا کاتی ئێوە هاتووە لە دوای تەواوبوونی عوڵەی تەشریعی کاری جددی بکەین و نوێنەرانی کورد لە بەغدا دانیشتنی جددی بکەین بۆ داواکردنی ئەو هەنگاوانی کەماوە بۆ مادەی 140. نوێنەرانی کەرکووک لە پەرلەمانی عێراق ڕایدەگەیەنن ئیدی ناکرێت لەوە زیاتر جێبەجێکردنی مادەی 140 دوا بکەوێت، بۆیە دەبێت ئەمجاریان سەرکردایەتی کورد پێداگری جددیتر بکات لە یەکلاکردنەوەی ئەو پرسە. ڕەخنەش لە دواسەردانی وەفدی کوردی دەگرن بۆ بەغدا کە باسی چۆنەتی جێبەجێکردنی مادەی 140 نەکردووە لە دانوستانەکاندا. ئەم مادەیە زۆری خایەن، بەڵام مادەیەکی نافذە، یعنی مادەیەکی حەیویە لەو مادانەی کە کورد دایمە لە هەموو مفاوضاتێکە پای لێدا دەگرێت. بەڕاستی ناکرێت ئیتر ئەم مادەیە هەر ئاوها دوا بخرێ و پەراوێز بخرێ. ئێمە ئەمجارە بێ جەختی لەسەر بکەین و هەروەها داوا لە هەرێمی کوردستانەکەین ئەمجارە بتوانن بە شێوەیەکی چڕووپرتر کار لەسەر ئەو بڕگەیە بکەن و بۆەوەی بچێتە بوارە جێبەجێکردنەوە، هەروەها بودجێیشی بۆ تەرخان بکرێ و کاری جددی لەسەر بکرێت. و یەکێک لەو پرۆژانەشی کە بۆ ئێمە گرنگە وە کە کەرکووک و ناوچە دابڕاوەکان ئەو پرۆژەی هەواڵ مامزەلالە کە ئەویش خۆی لە خۆیدا پەیوەندی بەم مادەوە هەیە. گلەییمان لەسەر دواسەردانی وەفدی حکومەتی هەرێمی کوردستان بۆ بەغدا ئەوەیە کە دانیشتنەکانیان لەسەر بودجە و میزانیە بووە کە بەلای ئێمەوە گرنگی خۆی هەیە بۆ ئاسایشی نەتەوەیمان. بەڵام پێویست بوو ئێمە لە 2030ەوە باسی خاک و کێشەی خاکمان کردووە ناوچە دابڕاوەکان، ئێستا کە لە 2014 باسی بودجە و میزانیە دەکەین، واتە کێشە سەرەکیەکەمان خەریکە لەبیر دەچێتەوە. بۆیە پێویستە ئێستا کاتی هاتووە ئێمە داوا بکەین بە جددی لە حکومەتی ناوەند کە هەنگاوەکانی کەواماوە بۆ مادەی 140 جێبەجێ بکرێت. لە دواکۆبوونەوەی ئەنجومەنی وەزیرانی عێراقشدا فریاد ڕوانزی وەزیری ڕۆشنبیری داوای کرد پەلە بکرێت لە جێبەجێکردنی مادەی 140 و ئەم جاریان لە کاتی خۆیدا ئەو پرسە یەکلا بکرێتەوە کە ڕۆژی دەی نۆی 2015ەیە. ئەوەشی خست بۆ ڕوو پێویستە ئەو لیژنە وەزاریەش کارا بکرێت کە بۆ ئەو مەبەستە پێکهێنراوە. ئەڵکەوت عەزیز، کەناڵی ئاسمانی کەرکووک.